پاشان دەرسێکی ترمان دا، الم تر الی الذین یزکون انفسهم بل اللە یزکی من یشاء ولا یظلمون فتیلا، نابینی ئەو کەسانەی کە خۆیان تەزکیە ئەکەن، تەزکیە کردن لە ڕیزی دائیرەی غەیری ئەهلی ئیسلامە، خەڵک عادەتەن سینەی خۆی دێنێتە پێشەوە ئەڵێ وام کردووە وام کردووە بەخوا زۆر موهیمم من بزانە چیم ئەنجام داوە بزانم چیم کردووە، ئەوانە چونکە ئەساسەن ئینسانی موسڵمان لە ڕیابازی دوورە، هەوڵیش دەدا کە تەزکیەی نەفسی خۆی نەکا، هەروەها تەزکیەی یەکێکی تریش ناکا ئیلا وەکو ئەبێ بڵێ وەکو پێغەمبەر علیە الصلوە والسلام فێری کردووین، واللە حسیبه، یان احسبه کذلک، یان ولا نزکی علی اللە احدا، ئاوا تەعریفەکانیەکەی ئەڵێی وەڵاهی فڵان کەس زۆر پیاوێکی چاکە موسڵمانێکی بەتەقوا و دینە، نحسبه کذلک واللە حسیبه. ئێمە وا ئەیناسین و خواش خۆی ئەیناسێ یان نحسبه کذلک ولا نزکی علی اللە احدا ئاوا ئەیناسین و کەسیش تەزکیە ناکەین لەسەر خوای پەروەردگار چونکە هو اعلم بمن اتقی خوای پەروەردگار خۆی ئەزانێ جا ولا تزکو انفسکم ئەوەش لە شوێنێکی ترا دیسان وا ئەفەرمێ لێرە بۆیە خوای پەروەردگار ئەوەشی بە وا دیاری کردووە کە ناشێ ئەویش، الم تر الی الذین یزکون انفسهم، ئەوانەی کە خۆیان پاڵفتە ئەکەن و خۆیان وا دائەنێن کە پیاوی چاکن و مەدحی خۆیان ئەکەن بەو شتەی ئەویش نابێ، بل اللە یزکی من یشاء، خوای پەروەردگار تەزکیەی هەر کەسێک کە بیەوێ ئەیکا، وکفی به اثما مبینا، ولا یظلمون فتیلا، بە هیچ شێوەیەکیش زوڵمیان لێ ناکرێ، حاشا کە خوای پەروەردگار زوڵم لە هیچ کەسێک لە عیبادەکانی بکا. انظر کیف یفترون علی اللە الکذب. دەربارەی جوولەکەکان و مونافیقەکان زیاتر ئەم ئایەتانە تەبعەن ئەو ئایەتانەی پێشووتری هەندێکی عیلاقەی هەیە بەسەر جوولەکەکانەوە و بۆیە پێشتریش باسم نەکردنەوە لەبەرئەوەی خۆی ئایەتەکان بە شێوەیەکی موتڵەقی بە شێوەیەکی بەربڵاو گشتی عام مەعناکانی وا ئەگەیەنێ کە دەلیل لە لەفزەکانیەوە وەرەگیرێ. انظر کیف یفترون علی اللە الکذب بزانە چۆن بوهتان بە ناوی خوای پەروەردگارەوە دروست دەکەن، چۆن درۆ دروست دەکەن و هەندێک لەوەی کەوا تەزکیەی خۆیان کردوە ئەڵێن نحن احب نحن ابناء اللە واحباؤه جولەکەکان ئەڵێن چی ئەڵێن ئێمە کوڕی خواین هەروەها ئیعتیقادی جولەکە چۆنە جولەکان ئەڵێن ئێمە لە قوڕێکی تایبەتی دروست کراوین. خوای پەروەردگار دوایی خەڵکەکەی تری دروست کردووە لەسەر شێوەی ئێمە بۆی لە خزمەتی ئێمەیا بن کە پێیان ئەڵێن جویی لە لەفزی عیبریە بە غەیری جوولەکە ئەوترێت جوییم یەعنی ئەو ئینسانانەی کە بۆ خزمەتی جوولەکە دروست بوون هەروەها ئەوان ئەڵێن چی؟ ئەڵێن ئێمە ناچینە ناو ئاگری جەهەنەمەوە ئیلا ئەیاما مەعدودات بۆ چەند ڕۆژێک نەبێ ئەچینە ئاگرەوە ئەویش لەبەرئەوەی غەڵەتێکمان کردووە باو باپیرانمان غەڵەتیان کردووە خوای گەورە حوکمێکی بەسەرا داون وەکو ئەوانەی کەوا تەعدایان کرد لە حدودی خوای پەروەردگار چیرۆکێکی ترە کە خوای پەروەردگار ئەمری پێ کردبوون کە لە ڕۆژی شەممەیا ماسی نەگرن بەڵام ئەوان بە زۆڵێتیە ڕۆشتن شەممان ماسێک تۆڕەکەیان هەڵەدا یەکشەممان ڕایانەکێشایەوە. ئەوە تەبعەن عادەتی جولەکەیە لە قورئانەوە زۆر جار ئەیبینی صیفاتی جولەکە ئەوەی کە خوای گەورە باسی کردوون ئێستاش هەمان شێوە ئەو صیفەتانەیان پێوەیە. ئەوە انظر کیف یفترون علی اللە الکذب بە شێوەیەکی موختصر تەبعەن هەر کەسێکی کەش ڕێبازی جولەکە بگرێ بەو شێوەی مەدح کردنی خۆی و وابزانێ بەخوا خۆی زۆر موهیمە خۆی ئەچێتە بەهەشت و خۆی تەزکیە کردوە بەسەر خەڵکی خەڵکانێکی ترا تەبعەن ئەوە بە هیچ شێوەیەک جائیز نیە حەدیسێکیش هەیە لە ئەثەرە کە کابرایەکی عابیدی بەنی ئیسرائیل بە یەکێکی وت کە ئارەقی خواردەوە، پێی وت وتی ئارەق مەخۆرەوە من نەسیحەتت دەکەم واز لەم ئیشەت بێنە، کابرا هەر ئەیخواردەوە، جاری دووەمیش هەر پێی وتەوە ئارەق مەخۆرەوە واز لەم ئیشە بێنە، جاری سێیەم پێی وت وتی ئارەق مەخۆرەوە پێت دەڵێم بەخوا خوا لێت خۆش نابێ. دوای ئەوەی کە مردن خوای پەروەردگار هەردووکیانی زیندوو کردەوە، بە ئارەق خۆرەکەی فەرموو بچۆرە بەهەشت، بەوی تریشیانی فەرموو بچۆرە جەهەنەم چونکە تۆ چوزانی کە لێی خۆش نابم چونکە ئەوان عیلاقەی هەیە بەسەر حەقی خوای پەروەردگارەوە ئێمە چوزانین لە قیامەتا خوای گەورە لە کێ خۆش ئەبێ و لە کێ خۆش نابێ ئێمە لە دونیایا موکەلەفین بە گەیاندنی ئەم دینە ڕوونکردنەوەی دینەکە حوکمی ئەم دینە. ئیتر قیامەتەکەی نازانین ئێمە بەپێی دنیا کابرایەک جنێوی بە خوا داوە نعوذ باللە ئەڵێین پێی کافر بووە. ئیتر ئێمە نازانین دوایی خوای گەورە ئەیخاتە جەهەنەم یان نایخا ئەما زاهیری دونیای ئەم پیاوە حوکمی حوکمی کوفرە. بەڵام نازانین ئاخۆ دوای پەشیمانە بێتەوە یا لەژێر زەختێکا بووە کوفرەکەی کردووە یا ئاگامان لە وەزعی نیە وەلحاسڵ دوای تۆبە ئەکا پەشیمانە بێتەوە بەر شەفاعەتی یەکێک ئەکەوێ لەوانەی کە لە قیامەتا شەفاعەتی بۆ ئەکەن ئەوان ئەهلی ئەوان حساباتێکی قیامەتیە.